ئێمە لە درێژەی سەردانەکانمان بۆ یەکە ئیدارەکان و بۆ ئەو فەرمانگانی کە سەر بە وەزارەتی ناوخۆن هاتین بۆ لای برای بەڕێزمان کاگاوات قایمخامی مڵبەند سلێمانی بۆی لە نزیکەوە جوێ لە خەم و کێشە و کەم و کۆڕەکانیان بگرین. ئێرە مەڵبەندی قایمخامێتی مەڵبەندی سلێمانیە ئەو شوێنەیە کە خەتی یەکەمی خەمی هاوڵاتی لێرە و دەستپێکا دایرەیە کە دێن بۆ لای جەنابی قایمخام کە خۆی یەشێکە لەوانی کە خاڵی هاوبەشیە لەگە خەمەکانە و خۆی لە خەمەکان نادزێتەوە و لەگەڵ هاوڵاتیە کۆنتاک و تەماسیشی ڕاستەقینی هەیە و ئاواتی هەژارانە و ئاواتی ئەو توێژانەیە کە لێرەوە خەمەکانیان بە کاگاوەت هەڵێن و باری کاگاوەت گرانەکەن ئەوەی کە خۆی پێی دەکرێت دەیکا ئەوی پێی ناکرێ هەوڵەدا بۆیان دابینکە ئێرە سنگری یەکەمی خەمەکانی خەڵکە خەڵک دێ لێرەوە هەموو توێژەکان کاسبکاران شۆفێران هەموو توێژەکان دێن بۆ لای کاگاوات لێرەوە خەمەکانیان بە کاکاوەتن کاگاوت پێی ئاشنابێ ئێمە سپاسی دەکەین دەستپۆشی لەکەین کاگاوتمان نمونە جوانەکانی فەرمانبەری حکومڕانی ئێمەیە هیوای سەرکەوتنی بۆ دەخوازین پاڵپشتی پشتیوانیمان بۆ دەربڕیوە پاپشتێکی حەقیقی کاگاواتەکەین لەبەرەوەی تێدەکەین کە کاگاوات ئەچی قورسە بەتابەتی لە حاڵەتی ئەو پەتای کۆرۆنایە کەسێ بوو لە مەیدان بۆ خۆی نەشاردەوە بۆ بە هەمان شێوە بەڕێز پارێزگار و هەموو بەرپرسە ئەمنیەکانش لەسەر شەقام بوون و لە ناو خەمی خەڵکا بوون کاگاوات نمونێکی جوانی ئێمەیە هیوای سەرکەوتنی بۆ دەخوازین هیوادارین کە کەسانی ترژووک و کاگاوات بەردەوامیان هەبێت لەم خزمەتگوزاری کە پێشکەشی خەڵکیەکەن زۆر سوپاس بۆ جەناوی بریکاری وەزیری ناوخۆ کاک لیواچەتۆ ئێمە زۆر خۆشحاڵین بە هاتنەکەیان و دەستخۆشیان لێەکەین کە ئەتوانم بڵم ئەمە سەرەتایەکی زۆر باشە بۆ جەنابیان بۆ ئەوەی کە دوای دەست بەکاربوونی سەردانی بەشێکی زۆری فەرمانگەکانی سەر بە وزارەتی ناوخۆی کردو بۆی لە نزیکەوە ئاگاداری ڕەوشی ئەم فەرمانگانە و کێشە و گروگفتی ئەم فەرمانگانە بێت کە دڵنیاین ئەبێتە پاڵپشتیەک بۆ جێبەجێکردنی ئەرکەکانی لە ناو وزارەتی ناوخۆ ئێمە هیوای سەرکەوتنی بۆ ئەخوازین و جارێکی تر سوپاس بۆ هاتنەکەی دڵنیاین ئەم هاتنانە و ئەم بەسەرکردنەوانە ئەمنە پاڵپشتێکی باشتر بۆ جێبەجێکردنی ئەرکەکانمان بە شێوەیەکی باشتر. ونیگو از زنی به نخور از